Beast Galaxy King. So powerful. باشە سەرچاو گیراوە. تەبعەن ئەم وەرچەی ئێمە کە لێرە سەرپەرشتی ئەکەین بە سەرپەرشتی یەکێتی دەشکانەوەی سلێمانیە بە هاوکاری ناوەندی وەرزشی کوردستانە و من لە ڕووی دادوەریەوە ئەگەر ڕێنمایەت کەم قسەت بۆ بکەم لەسەر بابەتی دادوەریەکە. ئێستا ئەم دوو یاریزانە، ئەم یاریزانە چاوەڕێکە کە یاریزانی بەرامبەری بێ بۆ ئەوەی کە بزان ئاستی کوامیان باشترە لەوی تریان. بەڵام ئەم ئیشەی ئێمە کۆمەڵێ قانونی یاسای خۆی هەیە کە ئێستا بەڕێزتان تەسویرەکەن و ئەیبینن کە قانون یاساکەی چییە. ئێستا ئەم دوو یاریزانە دەسەگرن، کاتێک کە دەسەگرن ئەم دوو یاریزانە حەکەمی سەرەکی ئاگادارێکاتەوە ئەڵێ دەستەکانتان بگرن، دەستیان گرتووە، پێیان ئەڵێ ڕێزتان، ئەگەر ئەم مەنچەکەی بەم شێوازە بووە بێ ڕێکی کاتەوە بۆ ئەوەی ڕێک بێ دەستی هەردوو یاریزانەکانی چ ئەم دیو چ ئەو دیوە بێ ڕێک بێت، چونکە ئەمە حەکەمی دووەم ئاگای لەم دەستی کە ئەبێت، ئەگەر وا بێ بێ پێی بڵێ ڕێککەرەوە، ئەمجا هەردوو دەسەکە بێ لە سەنتەرا بێت، چونکە ئێمە خەتێکمان هەیە لە ناوەڕاستی تەیبڵەکەیە، ئەبێ ئەم دوو دەستە لە ڕێکی هەردووکیانا بێ. ئیتر لەو کاتەیە دادوەر پێڵێ ready go، یعنی دەست پێ بکە. ئیتر نازام ئەمە ئاه ئێسا لێرە ئەم دوو یاریزانە چوونە حاڵەتی strap ەوە، یعنی هەردووکیان بە قوەتن، دەسەکان لە کاتی جوڵەیە هەردوو دەسەکە لە یەک ئاستا بەر بوو. لە یەک ئاسا بەر بوو. ئێستا ئەم دادوەری سەرەکی دەستی هەردوو یاریزانەکە ئەبەسێتەوە بۆی بزانین کوامیان بەقوەتە، چاوەڕێەکەین بزانین کوامیان یاریەکە ئاباتەوانە. ئەمە ئێستا یاریزانی تایە هەر خۆی دەستی بەقوەتە، بەڵام یاریزانی تایە ڕۆژانە تەمرین ئەکات لە قاعەی ئاسنە، چۆن یاریزانی ئاسن قورسایی بەرزەکەنەوە، ئەمانیش کۆمەڵێک ئیشی خۆیان هەیە کە لە هۆڵەکە کە جێبەجێیەکەن. ئیتر ئێستا ئەم دوو یاریزانە بزانین کوامیان ئەیباتەوانێ، چکە چۆتە حاڵەتی بەستنەوە، وەکو وتم هەردووکیان بەقوەتن. ئێستا دادوەری سەرەکی ئاگادارێ کاتەوە کە دەستەکان ڕێک بێت، لە سەنتەرا بێ، ئەم مەچەکەیان نەنوشتابێتەوە، ڕێک بێت. ئێستا وتی ready go، یعنی بجوڵێ. ئێستا ئەم یاریزانی بەرامبەری ئەم مەچەک ئەم ئەنیشکەی بەرز کردەوە، ئەمە پێڵەن elbow، یعنی elbow ی بەرز کردەوە، نابێ بەرزی کاتەوە. ئێستا فاوڵێکی وەرگرتووە، ئەم یاریزانە فاوڵێکی وەرگرتووە، ئەگەر بیکا بە دوو فاوڵ ئەوە یاریزانی بەرامبەری براوەیە. سەرەتا بە خێراتنتانەکەم و بە خێراتنی ئەم یاریزانە بەڕێزانە ئەکەین کە هەم لە ناوخۆی سلێمانی و هەم لە دەرەوەی سلێمانی و هەم لە کوردستان و عێراق و ناوچەکەشەوە بەشدار بوون لەم بتوڵەیە لە شاری سلێمانی. ئێمە چەند ساڵێکە بە خەریکی بەڕێوەبردنی بتوڵین لەسەر ئاستی سلێمانی و کوردستان و عێراق و ناوچەکە و بتوڵەکانمان خۆشحاڵانە بە شێوازێکی زۆر professional بردووە بەڕێوە و ئەم بتوڵەیەشیان لەسەر ئاستی ئۆڵۆمپیاتی عێراق و ناوچەکەیە و زۆر سپاسی ئەم بەڕێزانە شەکەین کە لە وڵاتی ئێران و ناوچەکانی خواروی عێراق و کوردستان و هەموو ناوچەکانی کوردستان و هاتوون بەشدار بوون و ئەم یاریە مێژوویەکی کۆنیشی هەیە لە 1970ەکانەوە بە فەرمی ئۆڵۆمپیاتی عالەمی بۆ دروست کرا و ساڵانە بتوڵاتی ئەبێ و ئێمەش هیوادارین لێرەوە کە یاریزان و بەتەڵ دروستکەین بۆ ئەوەی کە بەشداری ئەو پاڵەوانەتیە نێودەوڵەتیانە بکەن. سەرەتا پێویستمان بە یاریزانە، بەڵام ئەویش پێویستی بە دروستکردنی یاریزانە، خودی یاریزانەکە خۆی تەمریناتی تایبەتی هەیە و وەکوتر پێویستی بە ڕێکخستن هەیە، ئەم یاریە یاسای خۆی هەیە، ئەتر پێویستی بە پشتگیری و پشتیوانیش هەیە بە تەئکید بۆ ئەوەی کە بتوانین ئەم یاریە سەر بخەین، وەک لەوەی کە یاریزان بنێرینە دەرەوە بتوانین ئەو ئاوا بەم شێوەیە یاریزانی نێودەوڵەتیش بێتە کوردستان و سلێمانی و هەم لێرەشەوە بناسرێ و هەم ئێرەش ببێ بە بنکەیەک بۆ ناساندنی ئەو یاریە. ئەمن ناوم سمایل پەشەنگە، لە ڕۆژهەڵاتەوە هاتووم و 15 ساڵە ئەمن ئەو یاریەی ئەنجام دەدەم و لە زۆر مسابقان شرکەتم کردو مەقامهایشی زۆریشم هێناوەتەوە الحمدللە. ئەوڕۆش کە هاتوومەتە سولەیمانیە، شارە جوانەکەی سولەیمانیە، ئەوە تا الان دوو دانە بۆردم هەبوو بە تەما خودای ئەوی دیکەش ئیدامە دەدەین زانین چۆن دەبێ. هەر لە سەرەتاوە هەر لە منداڵیەوە ئەمن ئەلاقەم بەو یاریەی هەبوو، هەر کە منداڵ بووم لەسەر بەرمیلی نەفت و لەسەر عەرز و لەگا لە قوتابخانەی لەگەڵ قوتابیانم دەکرد زۆرم ئەلاقە پێ بوو. وای لێ هات وردە ورد پەرەم پێستاند و ئیدی چووم بۆ مسابقاتی ناوخۆیی و چووم مسابقاتی دەرەوە، مەقامهایەکی زۆرم هێناوە الحمدللە شکر بۆ خودای. ئەم یارییە الحمدللە شکر بۆ خودای ئەلعان ناس وردە وردە لە تەواوی دنیا ئەوە دەناسرێ و تەرەفدارهایەکی یەکجار زۆریشی هەیە هەمووش پشتیوانی لێ دەکەن شکر بۆ خودا. لە وڵاتانی جەهانی هەر زۆر زۆر وانێکی پێ دەدرێ زۆر گرینگی پێ دەدرێ. ئیدێوە لێرە وردە وردە لەو قسمەتی کوردستانی ئێران و ئێراق تازە وانێک دەبێ ما لە قسمەتی جەهانی یەکجار زۆر گرینگی پێ دەدەن. Ready, go!